بۆ تاوتوێکردنی بارودۆخی ئێستای ناوچەدا بڕێنراوەکان و چەند تۆرێکی دیکە ڕێکخراپ بوو، ڕۆڵی پێشمەرگە لەم بارودۆخەدا بەرز دەنرخێنرا. بەشێکی دیکەی کۆبنەوەکە تایبەت بوو بە پرسی پێکهێنانی کابینەی هەشتەمی حکومەتی هەرێمی کوردستان و دانانی وەزیرەکانی یشێتی لەو کابینێدا. لە چوارچێوەدا مەکتەبی سیاسی یشێتی نیشتیمانی کوردستان هەر یەک لە وەزارەتانەی کە ئاوری گرتووە کاندیدێکی بۆ دیاریکردو ناوەکان ڕادەستی قوباتاڵەبانی کرا کە بەم شێوەیە. دکتۆر ڕەکوت حەمەڕەشید بۆ وەزارەتی تەندروستی و مەحموود حاجی ساڵح بۆ وەزارەتی کاروباری شەهیدان و فالکراوان و دکتۆر یوسف گۆران بۆ وەزارەتی خوێندنی باڵا و توێژنەوەی زانستی و خالید دۆسکەی بۆ وەزارەتی ڕۆشنبیری و لاوان و دەرباز کۆسرت ڕەسوڵ بۆ وەزارەتی ئاوەدانکردنی حکومەتی هەرێم دەستنیشان کرا. ئاسۆمەمەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی کەرکووک یشێتی نیشتیمانی کوردستان هاوڕێی لەگەڵ هەڵکەوت عەبدوڵڵا بەڕێوەبەری ئاسایشی کەرکووک بەمبەستی ئاگاداربوون لە بارودۆخی سەربازی و چۆنێتی بەڕێوەچوونی ژیان و گوزەرانیان سەردانی هێزەکانی پێشمەرگەی لە ناوچەکانی تەلەدوەرد و مەلا عەبدوڵڵا و بەشیر کرد و باسەری کردنەوە. لە وتەیەکیشدا ئاسۆمەمەند ڕایگەیاند بە هەموو توانایەکمانەوە پشتگیری لە هێزەکانی پێشمەرگە دەکەین بۆ پارێزگاریکردن لە شاری کەرکووک و ڕاگانادەین ئەوەی لە مسڵ و تەکرێت ڕوویدا لە کەرکووک دووبارە ببنەوە. وتیشی هێزی پێشمەرگەی کوردستان هەمیشە گیان لە سەردەستە بۆ پاراستنی خاکی کوردستان. هەروەک لێپرسراوی مەڵبەند تاکیدیشی کردەوە هێزی پێشمەرگای بۆ پاراستنی گیان و ماڵی هەموو پێکهاتەکانی شاری کەرکووک لە تیرۆرستان هاتوونەتە ناوچەکە و خۆشمان بە خەمخۆری سەرجەم نەتەوە پێکهاتەکان دەزانین. هەروەک بڕیاری توندوتۆڵکردنی زیاتر و دەستبەجێی سەنگەرەکانی پێشمەرگەیدا تاکو هیچ کە لێنودرزێک نەمێنێتەوە بۆ دزەکردنی تیرۆرستان. لایخۆشیانەوە پێشمەرگە و ئەفسەران هێزی پێشمەرگەی کوردستان تاکیدیان کردەوە بەردەوام دەبن دارکەکانیان بۆ پارێزگاریکردنی خاکی کوردستان و هاوڵاتیانی ناوچەکە. بەدڵنیاوە ئێمە هەر هاتین لەگەر برادران هاتین سەردانی برادران هێزەکانی پێشمەرگە بکەین و هێزەکانی پێشمەرگە لەو پەڕی ئامادە باشینە و هەموو ئیحتیاتاتی خۆیان وەرگرتێ و خەڵکی کەرکووک و دەوروبەریشی دڵنیا کەینەوە هەموو پێکهاتەکانی هێزی پێشمەرگە بۆ پاراستنی ئەوان لێرەنە و بەبێ جیاوازی لە عەرەب لە تورکمان و هەدەف لە هێزی پێشمەرگە لەم سنوورا بۆ پاراستنی کەرکووک و دەوروبەری و ئەم شوێنانەیە کە هێزەکانی داعش نەتوانن بێنە ناو ئەم سنوورانەوە. دڵنیاشیانەکەینەوە کە بە خوێنی خۆمان پێشمەکان بە هەموو شێوەیەک ئامادەنە کە بتوانن دیفاع لە خەڵکی کەرکووک و ئەم ناوچەیە بکەن و خەڵکی کەرکووک شایستەی ئەوەیە کە ئێمە لە هەموو پیلانێکیان لە هەموو خەڵکیەکان ئەوانەی کە بەناوی داعش و بەناوی تیرۆریستیەوە دەیانەوێ دەست بەسەر شار و شارۆچکەکاندا بگرن دڵنیاشیانەکەینەوە کە هێزی پێشمەرگە بە هەموو ئامادە باشی بە چەکی باشەوە بە ئیسنادی باشەوە لەم شوێنانە و بەرگری باش و پێم وایە ڕۆژ بەڕۆژ شوێنەکانی خۆیشان قایمەکەن و بە شاری کەرکووک پۆلیس و ئاسایش وەکو جاران هەڵەسن بارکواز بەکاریان ڕۆژە زۆر ئارامە، هیچ شتێک نییە لە ناو شاری کەرکووک، هیچیش نابێ و برادەرانی پێشمەرگەش لەم سنوورەن هاتون ئەوان ئێمە بەردەوام هاوکاری تواوین و کەیسەش کاک سەرحەدوان لێرە بوون هاتین سەردانیانمان کرد وەزەوەکە کپ و ئارامە و ئێمە بەردەوام هەر پێشتری شەر هاوکار بووینەوە ئێستا شەر هاوکار بین. بەرنامەیەکی باشمان هەیە سەنگەرەکانی خۆمانمان قایم کردووە. ئەوان هەندێک جار پەلاماری هێزەکانی ئێمەیانداوە، ئێمە ڕووبەڕوویان بووینەت و ئێمە نامانەوێت شەڕی ئەوان بکەین، بەڵام ئەگەر هجوم بکەنە سەرمان بە تاکید ئێمە جڕەت فیعلمان نەبێت و تەنسیق و هەماهەنگیەکی زۆر باشێ ئیشەکانمان بیەکەوە و ئەمڕۆ سوپاسی برادەران کاگ ئاسۆ و کاگ هەڵکەوتەکەین کە سەردانیان کرد. بۆ لە نزیکەوە ئاگاداربوون لە دوا پەرسەندە سەربازی و مەیدانیەکان و پرسینەوە لە بارودۆخی هێزەکانی پێش